دکتۆر ئەفرا محەمەد پسپۆری نەخۆشیە دەرونیەکان کە بەڕێزیان ئیستا لە لای ئێمە میوانە دکتۆر گیان سڵاو لێبێ بەیانی باش بەیانی باش زۆر بەخێر بێیت دکتۆر ئێمە پێمان خۆشە بزانین کەسی کەمدوو کێیە بە کێ وترێ؟ خۆی بێگومان لە سەرەتایا بێینە سەر کەمدوویی کێ و گۆشەگیر کێ چونکە زۆر جار ئەم دوو زاراوەیە زۆر تێکەڵەکرێ باشە. ئێمە ئەمڕۆ باس لە کەمدوویەکەین نەک لە گۆشەگیری بەڵێ. گۆشەگیری شتێکی جەستەییە کەمدوویی یان تەنیایی حاڵەتێکی دەروونیە واتە من لە ڕووی جەستەیەوە بڕیارەیەم لە ژوورێکا بە تەنیا بمێنمەوە. ئەم پێ وترێ گۆشەگیری. باشە. بەڵام ئەمی تریان لایەنی دەروونیە شێ من دەوروبەرم پڕ بێ لە خەڵکیش بەڵام من هەر تەنیام هەر ئاخاوتنم نیە بۆیە ئەمەیان لایەنی دەروونی ئەمیان جەستەییە. گۆشەگیری زۆر جار شتەکە خۆویستە من خۆم بڕیارێم بڕیارمەوە تا هەفتەیش کە تێکەڵ نەبم لەگە خەڵکیا بڕیارمەوە گەشتێ بکەم بۆ شوێنێکی دوورە دەست هەتاوەکو دە ڕۆژ دوانزە ڕۆژ لەو شوێنە بمێنم بڕیارم بچم بۆ ناو باخەکە بمێنمەوە دوو ڕۆژ پەیوەندیم نەبێ لەگەڵ خەڵکیا ئەمە خۆم بڕیارماوە خۆویستە و کاتەکەشی دیاری کراوە ڕۆژێکە دوو ڕۆژە هەفتەیەکە دە ڕۆژە دامناوە بەڵام کەم دوویەکە یان تەنیایەکە خۆویست نییە بوونی هۆکارێکە وات لێکا کە تۆ کەم دوو بیت جا سەدام خۆت باس لە هۆکارەکانەکەین هۆکارێکە وات لێکا تا لە دەرەوەی خۆویستی خۆتە خۆنەویستە کاتەکەشی نازانی چەنە دکتۆر ئەشێ هەموو هۆکار تەمن بێ. وەکو چی؟ هۆکار زۆرە بەشی یەکەمی هۆکارەکان بریتیە لە خێزان دواتر هۆکاری دەرونی دواتر هۆکاری کە خێزان یەکەم شت پەروەردەی خێزان خێزان هەر بە سروشتی خۆی لە مناڵیەوە فێرتەکا قسە نەکەی میوانی عاقڵ دانیشە میوانەکەی مەیە ژوورەوانێ لەوێ ئەو قسەیە مەکە لەوێ ئەو شتە مەڵێ یانی وات لێکا تۆ هەمیشە هەست بکەی متمانەت بۆ دروست نابێ لە شوێنەکانە دووەم شت خێزانێ خراپ مامەڵە لەگەڵ مناڵەکەیا ئەکا بۆیە مناڵەکە ئەشکێنێتەوە لە شوێنێک کە قسە ئەکا توند و تیژە لەگەڵیا لەوی دۆی نازانێ دڵی ڕاگرێ لە شوێنانە هەمیشە ئەم مناڵە نابرێ بۆ هیچ شوێنێ یانی دایکەکە کە چێ بۆ شوێنان هەوڵ نەدا مناڵەکە برێ تا فێری شوێنە کۆمەڵایەتیەکان بێ بەڵام بۆ ئەوەی خۆی ئازادی و خۆی وەرگرێ لە چوونە دەروەکە لە گەڕانەکە لە شوێنەکە یات مناڵەکە بە ئامێرێکەوە سەرقاڵ ئەکات بێبینی هۆکارێکی تریان بریتیە لەوەی کەوا خێزانەکە بە شێوەیەکی تەندروست مامەڵە لەگەڵ مناڵەکەیان ناکا هۆکاری سێم وەکو کاکەش باسی کرد بریتیە لەوەی کەوا زۆر بەکارهێنانی تەکنەلۆژیا سە بەشێکی زۆری مناڵ هەر لە مناڵ تا هەرزەکار و دواتریش ئەبینی لە ڕۆژانە شەش کاژێر هەشت کاژێر دە کاژێر لەسەر ئەم ئامێرەیە کە لە کاتێک ئەم ئامێرە هەیە سوودی لێ ئەبینێ کەس ناتوانێت بڵێت تەکنەلۆژیا سوودی نیە بەڵام بەداخەوە بەشێکی ئێمە بۆ ئەو بەکار کە سوودی نەبێت پێش بەرنامەکە باسی نموونەیەکم کرد چەند ڕۆژ پێش مناڵێکیان هێناوە بۆ لام تەمەنی پێنج ساڵ و نیوە بریتیە لە بە تەنیابوونی خۆویستانە کە تۆ خۆت دروستیەکەی ئەم مناڵە پێنج ساڵ و نیوە زمانی کوردی نازانێ بەڵام دایکی ئەڵێ بە کۆریەکی زۆر زۆر باش قسە ئەکا. ئەمە یەکێ لە کەیسەکانی ئەم خۆت مناڵە بووە با دکتۆر. ئەمە ڕۆژی دووشەمە بینیومە سێ ڕۆژ ئەم مناڵە با کۆری بزانێ لە کۆڵان کەس کۆری نازانێ قسەی لەگەڵا بکا ئەم مناڵە ئەم ساڵە چیە بۆ خوێندنگا تەمەنی پێنج ساڵ و هەشت مانگ و شتێکە یانی بە تەواوەتی یانی ئەم ساڵ بەنیازن بیخەنە خوێندنگا ئەمە گرفتی دووەمی ئەوە بێ هاوڕێکانی ئەم یاری لەگەڵا ناکەن. ئەم کەسە بینی خاڵ و مام و پور و شتا کەس ئەم زمانە نازانێ وتم بە چیا زانی ئەمە کۆریە وتم قسە مناڵە قسە ئەکا بەس من خۆم هیچی لێ تێناگەم وتم بەس نازم ئەو مناڵەکەش بە تەواوەتی لە زمانەکەی من تێناگەن کە پرسیارەکەمە دێ قسە ئەکا بەس نازانم وەڵامی ئەوەی منە یان شتێکی ترە ڕاستە. وتی وەڵا لێرە شوێنێک هەیە بۆ فێربوونی زمانی کۆری بردوومانە بۆ ئەوێ وتی بەڵێ ئەمە زمانەکەی کۆری و بە کۆری قسە ئەکا زۆر باشە بەڵام هەر لە ڕێی یوتیوب و بەکارهێنانی تەکنەلۆژیاوە فێر بووە ئەم مناڵە وزەیەکی زۆری ڕۆشتووە توانێکی زۆر ڕۆشتووە فێری شتێک بووە کە ئەو سوودەی نیە بۆ کۆمەڵگەی ئێمە بەڵام گەر لە بریەوە هەر فێری زمانی دایکەکەی بە زۆر زۆر باشە بۆی هەندێک جار خێزانی ئێمە شانازەکە مناڵەکە فێری زمانی ئینگلیزی بووە بەس کە لە ماڵەوە دانیشێ دایک و باوک نازرێت بە ئینگلیزی قسەی لەگەڵ ئەم نازر گۆشەگیرە بێ ئەکسە بەرەو تەنیایەکە ئەڕوا یەکتر لە هۆکارەکان هەر خێزان هۆکاری دەروونی هەیە هەندێک جار لە مناڵە ئەم مناڵە ئەشێ دواکەوتنی ئاستی ژیری بێ واتە ژیری کۆمەڵایەتی لاوازە نازانێت تێکەڵ بێ نازانێ مامەڵە بکا نازانێ قسە بکا کەڵێی ژیری لە هەموو ئاستەکانا دواکەوتوە منداڵێ حاڵەتی ئۆتیزمی هەیە بۆیە تێکەڵ نابێ بەڵام دایکە هەر دوای خەم تێکەڵ نەبوون چونکە یەکێ لە نیشانەکانی ئۆتیزم تێکەڵ نەبوون و سێر نەکردنی بەرامبەرە هەندێ جار نەبوونی متمانەیە چونکە دروستکردنی متمانە لە تاکا خێزان دروستیەکا کە متمانەت دروست نەکرد ئەم کەسە کە گەورەشە بێ هەر توانای تێکەڵ بوونەکەی نابێ هۆکاری دەروونی لە گەورەیشا هەیە ئەو کەسەی کەوا کەسێتێکی سکیزی هەیە یان کەسێتێکی شیزۆی هەیە هەر خۆی چێژ دەبینێ کە بە تەنیا بێ. ئەو کەسەی کەوا گرفتی پەشێوی شیزۆفرینیای هەیە، حەزی لە خەڵکیە لەبەر خانە گومانەکە ئەمەی لێکا. بۆیە ئەگەر نیشانەکانی کە لێ بپرسی، ئەزانی ئەمە هۆکارەکەی تەنها حاڵەتێکی ئاسایی خۆیەتی و تێکەڵ نابێ، یان باکگراوندی ئەمە کۆمەڵێ نەخۆشی تری ئێستا ئۆتیزم کە ڵێی تێکەڵ نابێ نیشانەی تری هەیە لەگەڵیا. کەمی ئاستی ژیری و کۆمەڵێ نیشانەی تری هەیە لەگەڵیا کە تۆ توانی هەریەکەیان باس بکەیت و بزانی هۆکارەکەی چیە. یەکێک کە شیزۆفرینیا تێکەڵ نابێ. بەڵام هەموو گیانی خانە گومان لەبەر خەڵکی زیانم پێ گەیت خەڵکی باسم ئەکا کوێ دەرمان خواردم بکا کوێ بمکوژێ بۆیە تێکەڵ نابێ هۆکارێک کێ وای لێ بکا کە تێکەڵ نەبێ بۆیە ڕاستی بوونی تەکەلۆژیا نەبوونی ڕۆڵی ڕاستەقینەی خێزان نەمانی پەیوەندیە کۆمەڵایەتیەکان نەک وەکو جاران نیوەی جارانیش نەما نەمان ئەم پەیوەندیانە بۆیە ئەم کەسە کە گەورەشە بێ زۆر جار ژیری کۆمەڵایەتی نابێ واتە ناتوانێت لە سەیرانەکە پێویست تێکەڵ بێت لەگەڵ هاوڕێکان ئاخاوتن بکا ناتوانێت بچێ بۆ پرسێک لە پرسەکە نازانێ بڵێ چی ناتوانێت بچێ بۆ کۆڕێ نازانێ لە کوڕگا چۆن بەشداری بکا ئەگاتە زانکۆ نازانێ بچێ مقابەلەکەی چۆن بکەن کە مقابەلەی کەن لە زانکۆ ئەونە ئەترسێ و دوودڵە بێ چۆ پێشتر فێر نەبوو ئەم شتانە هیچی بکا تەنها فێر بوو لەگەڵ ئامێرێکا ئاخاوتن بکا هەرچ وەختێ بەدڵی نەبێ ئەم ئامێرەکە لابا ئەیگۆڕێتە سەر کەناڵێکی تر سەر شتێکی تر ئەکاتەوە بەڵام تۆ لە واقعی ژیانا ئەم شتە زۆر قورسترە بۆیە هۆکارکان کۆمەڵی هۆکاری زۆرێ چ لە مناڵ چ لە گەورەیان بەڵام کاتێک کەسەکە ئەبینی ئاخاوتنی لەگەڵاکەی ئەزانێ من تەنها هۆکارەکەی بارێکی تەندروستە و بەڵام خێزان نەیزانێت چۆن پەروەردەی بکا یان ئەمە نەخۆشیەک و پێویستی بە چارەسەرە بێ. باشە دکتۆر زۆر کات لەگەڵ هەموو ئەم هۆکارانەی بەڕێزت ئاماژەت پێیا زۆر کات لەناو خێزانەکانی خۆمانا ئەمە پشتگوێ خەین یانی بۆ نموونە تۆ بتەوێ لەناو خێزانێکا لەنێو ماڵێکا کێشەش هەبێ دەنگە دەنگیش دروست ئەبێ لە بەینی دایک و باوکا بەڵام منداڵ ئەمە نازانێت مناڵەکە ئەترسێت لەوانەیە ئەمەش پێمان خۆشە باسی بکەی جیاوازیەکی هەبێ لە کوڕ و کچیشا کچەکە لەوانەیە کەم دەربڕینی کەمتر بێت هەر لەناو خۆیا هەڵیەک دێتەوە کوڕەکە لەوانەیە تۆزێ بچێتە دەرەوە یاخود نازێکی زۆرتری هەبێ ترس لای منداڵ یانی خۆ نازانین ئەم مناڵە ترساوە یان نا چۆن ئێمە بتوانین مناڵەکانمان نەترسێنین چونکە زۆر جار ترسەکەی وای لێکا قسە ناکا لەگەڵت نادوێ پرسیاری لێکەی جوەڵامت نایەتەوە کە یەکێ لە دەرگایە ئەم یەکەم کەسە ڕاکا بۆ ژوورەکەی خۆی وازانێ بۆ ئەم هاتوون چۆن ئێمە ئەم هۆکارەیان لەناو خێزانەکانمانا جیاکەینەوە کە پەیوەندی بە مناڵەوە نەبێت. ئەمە هەر دەچێتە ئەو بابەی یان ئەو بەشەی کەوا پێی بڵێیت بابەتی متمانە بەخۆبوون. کاتێ خێزانێک گرفتێکی وەک بەڕێز دەڵێ هەردوو ڕەگەزەکە نێر و مێ ئەم فشارە کاریگەرییان تێکا کە تەمەنیان پێنج ساڵە، شەش ساڵە، دە ساڵە چەندێکە. بەڵام عادەتەن ئێمە زانین لە کۆمەڵگەی ئێمە لە دوای تەمەنی هەشت بۆ دە ساڵیەوانێ ئیتر ڕەگەزی مێینە بڵێن مەچۆ کۆڵان، مەچۆ دەرەوە، مەچۆ مەگەرێ زیاتر وەرە ماڵەوە. ئیتر بە بیانووی کەوا تر تۆ عەیبە، تۆ گەورە بووی کۆڵان بۆ تۆ نابێ. ئەم مناڵە کە یەتە ماڵەوە ئیتر شوێنی دەربڕینی نامێنێ، ئەو شوێنەی کەوا ئیتر خۆیەتی یان ئامێرێکی لەبەر دەستا بێ. بەڵام مناڵێکی کوڕ لە دوای تەمەنی دە ساڵ و دوانزە ساڵیەوە سنووری کۆڵانەکەی گەورەتر ئەبێ، ئەچێ دوورتر ئەکەوێتەوە، ئەچێ بۆ یانەیەکی وەرزشی، ئەچێ بۆ سینەما، ئەچێ بۆ پارکێ، لەگەڵدا ئەچێ دەرەوە. واتە کەسێکی لە دە ساڵیا کچ زیاتر یەتە ماڵەوە سنووردارتر ئەکرێ جووڵەکانی. بەڵام کوڕ دەتڵێن تۆ گەورەی لە کۆڵان مەبە. بەم وترێت تۆ گەورەی لە کۆڵان مەبە بەڵام بە دوو زاراوی جیاواز تۆ گەورەی لە کۆڵان مەبە وەرە ژوورەوە بەس تۆ گەورەتر لە کۆڵانە یاری مەکە بچۆ بۆ شوێنێکی دوورتر بێ ئەم مناڵ کە چێتە دەرەوە ڕەنگە بە ڕاکردن بە توندتیژیە بە شەڕێ بە شتێکی کە ئەم فشارە دەرەکا کە تیایەتی بەڵام مناڵە کچەکە لە ناو ماڵا ئەم بوارەی نابێ. بێ ئەبینی کاتێک کە میوانێکیشیە ئەم ترسەی کە تیا ئەمێنێتەوە نابێ خێراتنی میوانەکە بکا زۆر جار لەبەرشە ئەم کەسە ژیری کۆمەڵاتی دایکە لەگەڵ خۆیان چوار جار نابا بۆ ماڵان تا ئەمی شۆرێک کە میوانە بێت چی بکا بێ هەندێ جار ڕەنگە بە خێراتنیە بکات هەندێ جار بە خێراتنەکەش ناکا هەر لە ژوورەکەی خۆیەتی تر دایکەکەمەش بۆ مناڵەکە ئەپۆشێ وەڵا مناڵەکەم خەوتووە وەڵا سەعیەکە بیانوکە تۆ درۆیەکە کا بە بەرچاوی مناڵەکەوە بە حساب بۆی میوانەکە نەڵێ ئەم مناڵە بۆ نایە بەخێراتنم بکا ئەم درۆ کردنە وەکو یە چەند گولێ بنێی بە مناڵ چوتر فێرەکەی ئەم مناڵە یەک فێری درۆت کرد کەمیش فێر بێ درۆ بکا لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا دوو فێری ڕێگە ڕاستەکەن دەکرد کە ئەم مناڵە سبەینێ ژیانێکی خۆیە بێ ئێ نابێ لەگەڵ خەڵکیا قسە بکا ئەم مناڵە دوای پێنج شەش ساڵێکە چێتە زانکۆ چێتە بەشی ناوخۆی ئێ بێ لەوێ لەگەڵ دە دوانزە خوێندکاری کا تێکەڵ بێ ئەم مناڵە دوای ماوێ چێ لە شوێنێکا ئیشەکا خۆ ئیشی ئێستانە زۆر بە کەمی ئیشێکی تاکە کەسی ماوە زۆربەی ئیشەکان ئیشی گروپە لە مارکێتێکا ئیش بکا لە کەناڵێکا ئیش بکا لە کۆمەرە ئیش بکا سبەینێ ئەم کەسەی سەرکەی کێتە ناو گروپەوە ئیش بکا ئەم کەسە زۆر زۆر سادە و ساویلکە دەرەکەوێ زۆر بە ئاسانی فریوەدرێ من لە تێبینی خۆما کە 25 ساڵ زیاترە دکتۆرم زیاتر ئەو کەسانە فریودەن تەمەنی حەڤە و هەژدە و بەرەو ژوورا کە لە ناو خێزانا فێری ژیری کۆمەڵاتیان نەکردوون وێ کات یەتە ناو کۆمەڵگەوانێ ئەم کچە زۆر بە ئاسانی کوڕێ ئەتوانێ بە دوو قسە ئەم کچە بە لاڕێیا بەرێ چون ئەم کچە لە ناو خێزانا فێر نەکراوە مامەڵە لەگەڵ هەموو تەمەنەکانا بکا لەگەڵ کوڕی خاڵیا لەگەڵ کوڕی مامیشا لەگەڵ خاڵ و مامیشا لەگەڵ چوونە دەرەوەشا بێ کە یەکەم کەس ئەیبینێ لە دەرەوەی خێزان تر ئەمە بە مەلایکەکە ئەبینەوە فریشتەیەکە بۆی بێ بەڕاستی هەندێک کەس ئەم گرفتەش هەیە بێ گرنگە تۆ مناڵەکەت فێرکەی لە ناو گروپا مامەڵە بکا هەمیشەم نەڵێم گروپیش وا باشە هەمووی هەمان پیشە نەبێ واتە گەر ئێستا وەکو ڕاگەیاندکارەکان گروپێکتان بچنە دەرەوە هەمووتان هەمان پیشەتان هەبێ زۆر چێژی نابێ چونکە بۆ؟ زوربەی جار هەر باس لە کێشەکانی خۆتان ئەکەنەوە یانی زۆر لە کێشەکان نەچوونەتە دەرەوانێ ئەگەر ئێستا ئێمە گروپێکمان هەبێ حەوت دکتۆر بێ کە هەر حەوتمان بچینە دەرەوانێ بتوێ نەتوێ بەشێک لە باسەکانمان تۆ بە باسی نەخۆش و عیادە و خەستەخانە و ئەمانە بەڵام تۆ بۆ چوونە دەرەوەت بۆ ئیسراحەتەکەت بۆ ناچی باس لەمە بکەیت دەبێ گروپێکت هەبێ چەند جۆرە سەو گروپێکمانە کۆمەڵە برادەرین ئیشی کەسمان لەوی تر ناچێ زۆر ئیسراحەتیش دانیشین یەکێکمان ڕەنگە وایە دانەڵێن شێخ دال ئەم حرفی دیە پسپۆڕە لەوی چۆن گروپەکە ڕێکەخا کاتێک کێشەیە شتێک هەبێ بە دوو قسەی خۆشی هێنێتەوە سەر تا دانێک توانای بەخشینی هەیە حاجیەکە توانای بەخشینی هەر هاوتەمەنی خۆمانە بەڵام وەزعی مادی باشە ئەوە بەخشێ ئەو ئەتوانێ دەعوەت زۆرەکا چونە دەرەوەکە ئەمەکە بەڵام لەگەڵیشا کابرایەکی ڕووخۆشە کابرایەکی بەسەلیقەی کابرایەکە زانی چەکە دانێکە ڕێکخەری گروپەکەیە پیشەکەی زۆر جیاوازە لەمانە ئیش پیشێکی کەی هەیە مامۆستایەک و پیشەکەی زۆر جیاوازە بەڵام ئەزانێ چۆن دڵی هەموو ئەندامەکان ڕائەگرێ بەڵام ئەگەر هەمووی دکتۆر بێ کەس دڵی ئەوی کەڕە چۆ هەرێکەو هەمان کێشەی هەیە بێ ئەگەر مناڵەکەت فێری گروپیش دەکەی ڕاستە هەموان خوێندکارن بەڵام هەوڵبە لەو گروپە فێری بکەی کە مناڵەکان هەرێک و ئارەزوویەکی هەبێ وەرزشەوانێکیشی تیابێ یەکی حەزی لە مۆسیقاش بێ یەکی حەزی لە خوێندنەوەش بێ یەکی حەزی لە پێکەنین و شتی کۆمیدی بێ کە گروپەکە بەم جۆرە بوو هەموو شتەکانی تیابێ هەرێکە و چێژێ لەوی ترە بینێ بەڵام گروپەکە هەر هەموو یەک جۆر پیشە بێ لە ڕاستیا ئەو چێژە زۆرەی نابێ ناڵێم خراپە بەڵام وەکو ئەم گروپەی تر نییە کە هەموو جۆرەکانی تیا کە هەموو تایپەکان بەیەکەوە کۆبوونەتەوانێ بۆیە گرنگە بۆی مناڵەکەت ترسی نەبێ کە تۆ فێر بووی لەگەڵ شەشە و کەسێکا تێکەڵ بووی دانێکیان مۆسیقا لێ با دانێکیان گۆرانی بڵێ دانێکیان وێنە بکێشێ دانێکیان حەزی لە هەڵپەڕکێ بێ دانێکیان حەزی لە خوێندنەوە بێ دانێکیان لە نوێژکردنا چالاک بێ تر ئەم مناڵەی تۆ هەر لە تەمەنی مناڵانەوە بێ لە تەمەنی هەرزەکاریا هەشت نۆ کەسایەتی ناسیوە بێ کە گاتە قۆناغی زانکۆ بە ئاسانی فرۆخە چونکە جۆری کەسێتیەکان ئەزانێ چیە ئێمە سەگەڵم ئەم گروپەی ئێمە ئەو مواسەفاتەی تیایە نۆ کەس دە کەسین هەر یەکی لە جۆرێکە بەڵام گروپەکە کەسیشی لێ زانیە لەم نۆ دە کەسە هەر هەمووی گرنگی خۆیە هەر هەمووی تایبەتمەندی خۆیە هەر یەکێکی تەنها ئەگەر دانێکیانی تیا نەبێ هەستەکەی بەشێ نەقسە بەڵام هەرێک بەڵام ئەگەر هەر دەی دکتۆر بوایە سێشی باتە فەرقی نەبوو زۆر چکۆ حەوتەی کە باسێکن حەوتەکەی تر ئەم سێ شەو حەوتە ئەزانێ باسی کا بەڵام ئێستا ئەم گروپە ئەم نۆ کەس دە کەسە گەر سیانی نییە بۆ دانیشتنێ جارێکیان ڕێک پێوی دیارە بۆشاییکی تێکەوێ چکۆ بۆ ئەوان هەندێ سەلیقەیان هەیە لە هەندێ سوعبەتا لە هەندێ پەکێنە لە هەندێ چالاکیا هەستەکەی ئەو دانیشتنی کە ئەکرێ بەشێکی خەریکە لەرزوکێکی تێکەوێ بۆیە هەمووی حەریسە ئەوانی کەش بێ بۆیە بۆ مناڵیش گرنگە فێری کەی چۆڵی multiple team ی لەگەڵ تیما مامەڵە بکا نەک تەنها لەگەڵ خودی کەسێکا. جا دکتۆر ئێستا ئێمە ئەزانین وشەکان لە ڕاستیا پرد دروستەکەن لە نێوان ئێمە و کەسانی دەور و بەرمانا زۆر جارێ تۆ بۆ نمونە بێتاقەتی لە شتێک عاجز بووی شتێک خەمۆکی کردووی دانیشی لەگەڵ کەسێکا دەردە دڵ ئەکەی قسەی بۆ کەی ئەڵێی هەر نەبێ نەبێ دڵم سووک بوو هیچێکیشی بۆ نەکردبێتم بەڵام ئەوەی کە کەسێک ئەگەر کەمدوو بێ زۆرێک لە هەستەکانی دەرنابڕێ جا لەوانەیە خەم بێت لەوانەیە خۆشەویستی بێت لەوانەیە توڕەیی بێت هۆکاری عاجز بوون بێت هەموو ئەمانە دکتۆر کاتێک ئەم هەموو قسە نەوتراوە کەڵەکاکا لە ناخی ئەمە ئەمە بەڕاستی وای لێ ناکا زۆر هیلاکی کا لە ڕووی دەروونیەوە زۆر جار ئەبینین بۆ نمونە کەسێک هاوارەکا ئەڵێن بۆ هاوارەکا ئەڵێ کۆڵە قسە لە دڵیا کۆبۆتەوە بەڕاستی ئەمە نیشانەی ئەوەیە. ئێمە کە ئەڵێین کەمدوویی، کەمدوویی چەند جۆرێکە یەکێ لە جۆرەکان کەمدوویی ساردی سۆزداریە. سە کەمدووی کۆمەڵایەتی هەیە کەسەکە چالاکی کۆمەڵاتی ناکە سەیران ناکا گەڕان ناکا لە شتی کۆمەڵاتیا بەشداری نابێ بەڵام کەمدووی سۆزداری ئەم کەسە نازانێ سۆز و هەستەکانی خۆی دەربڕێ جا چ بۆ کەسێکی کە بێ کە هاوڕێ بێ یان بۆ خۆشەویستەکەی بێ ئەوەی کەمدووی سۆزداری هەیە هەر کە گەورەشە بێ گرفتە بێ لە پێکهێنانی ژیانی هاوسەریا ڕەنگ هاوسەرەکەی زۆر خۆش بوێ بەس نازانێ هەستە سادەکان دەبڕێت چ جای ئەوی کە تۆ ئەڵێی شتە قورسەکان یانی گرفتەکان هەر هەستە سادەکان نازانێ بێ کێ بڵێ خۆشمەوێی بێ کێ بڵێ حەز بە بوونی تۆ کەم تۆم بەلاوە گرانی نازانێ هەستە سادەکان دەرببڕێ چ جای کەوا خەفەتێکێ بێ بتوانێ متمانە بە یەکێ بکات دەریبڕێ ئەگەر لە مناڵی فێری متمانەکردن نەبووبێتی بە دەوروبەر ئاسەنە من نهێنی خۆم بۆ ئەمیان بۆ تۆ باس بکەم بەس گەر فێر کرابێتم هەندێک کەس جێی متمانەیە ئەزانم ئەم قسانە بۆ چ کەسێ بکەم ئایا بۆ پورمی بکەم بۆ خاڵمی بکەم بۆ برادەری بکەم بۆ مامۆستاکەی بکەم بۆ توێژەری بێ بۆ دکتۆرێ بێ بێ من تا ئێستاش نەخۆشیە بۆ لام کە ئەڵێم ئەتوانی بۆم باس کەرە وەڵای دکتۆر حەزەکەم بەس بەخوا جارێ با بزانی چۆنە بێ لە جەلسەی چوارەما ڕەنگە قسەم بۆ بکا یانی دوای چوار جار هاتن ئینجا ئەوەی ناخی خۆی باسەکا نەخۆشی هێشتا کەرت جوڵە دوک گیان تۆ جارێ با من قسەکانی خۆم بکەم ئینجا ئەونە پڕەوی جارێ تۆزێ بەتاڵ بێتەوە دە دەقە چارەکی ئینجا قساکە ئەمەی کە تۆ ئەڵێی بەڵێ هەندێ مناڵ کە فێر نەکرابێ ئەم مناڵ چۆن فێرێ ماکرێ کە لە دەرەوە شتێکە بێ کێ تۆ ماڵ دایک ئەڵێ کوڕم ئەمڕۆ لە مەکتەب چیتان کرد لە خوێندنگە چ شتێ ڕوویا؟ لە کۆڵان چ شتێ بوو ئەم مناڵە کە فێر بوو شت بگێڕێتەوە بۆ دایک و باوکی فێر بێ هەستەکانیش دەرببڕێ. ئەمە کاتە ڕاهێنانێکە بۆی بەڵێ کە بەڵام منداڵەکە ئەگەر تۆ بهێنیتە فێرت قسە. نەکرد لە ڕووداوە بچووکەکانەوە ئەمڕۆ مامۆستا وانەیەکی زیایی نانێ ئەمڕۆ مامۆستا تۆزێ لێمان تووڕە بوو ئەمڕۆ مامۆستا چەپ تی چەپڵەیەکی بۆ لێبەن ئەمڕۆ من زیرەک بووم ئەمڕۆ ئیشان کە فێر نەبوو ئەم شتانە بگێڕێتەوە بە خۆشی و بە ناخۆشی سبەینێ کە گەورەش بێ کاتێ گرفتێکی هەبێ لە تەمەنی دوانزە و سیانزە و پانزە ساڵیا هەرەمان شوێن نازانێ شت بگێڕێتەوە چونکە ئەزانێ گەر بیگێڕێتەوە ڕەنگە تووشی کێشەیەک ببێ. بەڵێ. بێ بەڵام ئەگەر فێرت کرد لە شتە سادەکان و ئەمڕۆ لە کۆڵان چیو کرد لە باخچە فێری چی بوون لە خوێندنگە چیت کرد ئەگەر ناوتە بۆ سەنتەرێکی فێربوونی زمان ئەمڕۆ چیم و لەگەڵ هاوڕێکەتا باسی چیت کرد باسەکە کەسێکەی لێ پرسێتەوە بەڵام ئەگەر ئەمە نەبوو ئەم مناڵە گرفتێ بێ من زۆر جار ئەڵێم کە مناڵێ چێ بۆ خوێندنگە مناڵێ دوو ساڵ سێ ساڵە پاسێک بەیانیانێ بە شوێنە ئەیبات و نیوەڕۆ ئەیهێنێتەوە سایەق پاسە بەڵێ دوکتور گیان باوەڕەکە هێشتا من نازانم ئەم مناڵە دایک و باوکی هەیە یان نا. یانی بەیانیان کێ سواری پاسەکە بێ دێتە دەرگاکە سواری پاسە بێ نیوەڕوان یەتەوە لەبەر دەرگاکە دابەزێ و تەواو. بەڵام ئایا ئەم دایک و باوکە ئیهمالیان هەیە یان نا؟ بەڵێ ئەم دایک و باوکە گەر یاسا هەبێ ئەگەر بیانگری توندوتیژی نییە ئەبێ ئەم دایکە بەیانیان بێتە بە دەرگا هیچ نەبێ هەفتەی دوو سێ جار بۆی ئەم خاوەن پاسە بزانێ ئەم مناڵە دایکی کێ لێ پرسێتەوە دایکی کێ ئاگای توێ تا سواری پاسەکە بێ خۆ تۆ مناڵەکە هەڵسانەوە خواردنت داوەتێ لە ژۆ بۆ کوتە بۆ نایتە بە درگاکە وەرە با بزانم مناڵەکە چی بکرد یان یوڕان کێتەوە کەس یان دوو دەقە دواکە وەرە بە دەرگا چاوەڕێ بوو ئەم سایەق پاسە بزانێ ئەم مناڵە دایکێ یان خوشێکی گەورە یان باوکی یان برایەکی ئەگەر مناڵەکەت کوڕیش بێ هەمان شتە هەر کەسێکێ چاوەڕێکە ئەگەر ئەم مناڵە دوا بکەوێ ئەم کەسە ئازاد نیە بێ تۆ بڕوا مناڵەکە چارێکی 20 دەقە دوا بخا. بەس دکتۆر کێشەکە زیاتر لەوەیە یانی زۆر کات ئێمە ئەیبینین دایک و باوک هیچ هەست و سۆزێکی نەماوە بە داخەوە بۆ بۆ منداڵ یانی وای لێ هاتووە ئێستا هەوڵەکان وای لێ هاتوو کارئاسانی هەر بۆ دایک و باوک ئەکرێ بە بە پاسەی بن مناڵەکە مناڵەکە ئێستا زۆربەی ئەو کەسە بیانیانەی کە ئەو بەڕێزانە هاتوون چارەنووسیان کەوتۆتە وڵاتەکەی ئێمە و ئیشەکەن لە نێو ماڵەکانە یعنی مناڵەکە ئێستا لە لای ئەو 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 بەخێوکەرێتی ئەو دایکێتی ئەو زیاتر هۆگریە. یعنی دایکەکە لەبەر خۆی بڕوام پێ بکە من یەک نمونەیەنمەوە یانی ئەبێ تۆزێ لە واقیعەکەیا قسە بکەین ئەڵێ دایکەکە لەبەر نینۆکەکەی خۆی مناڵەکەی ناشوات لەبەری نینۆکی دانەوە نازانم یانی نمونەی زۆر زۆر هەیە لەبەردەمە ئەو کەسەی کە خزمەتیەکە ئەم مناڵەکە ئاشوە ئەو کەسە نانیاتی ئەو کەسەی بەئەنیان ئەیبا بۆ لای پاسەکە سوار پاسەکە بێ ئەو کەسە چاوەڕێکا بێتەوە ئێ کە مناڵیش هاتەوە ئەو کەسەی خەوێنێ ئەی هەست و سۆز کوا ئەی بۆ گلەی لە مناڵەکانمان کەین کە کەم دوون بۆ گلەی لە مناڵەکانمان کەین بڕوا بکە دکتۆر من لە خوێندنگایەکا قۆناغی دوانزەیە باوەڕکە خوێندکارێک بووە لە خۆم باڵای بەرزتر بووە لە خۆم بە قیافەتر بووە چوار ڕستە قسەم لەگەڵ کردووە دکتۆر سەیری چاوی نەکردووم وەڵامیشی پێ نەبووە باشە بەڵام ئەمەی بەرە دەست بۆت هەڵەوەشێنێ لە چیا لە زانیاریا نا لەو لەو گەیمین و لەو پەیجە سەقەتانەی کە ڕۆژانە ژیانی هەموومانی داگیر کردووە. ئەم ئەرکە چەند پیرۆزە دایک و باوک بیگرێتە بەر. ڕاستە ئیشێ هەیە، ژنەکەش ئێستا ئیشی هەیە، بەڵام هەر ئەبێ کاتێ بێ بە مناڵەکەوە. تۆ ئەڵێی کچەکەم ڕاستی. کەم دووە، وەرە لەگەڵ کچەکەتا هەزار شوێن هەیە بڕۆ تیایا ئەتوانی قسەشی لەگەڵ کەی، ئەو تەمەنەی دکتۆر تۆ ئاماژەو پێیا هەشت بۆ دە ساڵ ئیتر گۆڕانکاریەکان دەست پێکا. شتەکە قورس نابێ لای کچەکە، پێی بڵێ ئەمە ئاوایە، ئەمە ئاوایە. چ شتێکت بینی چ حاڵەتێکت بینی وەرە بە من بڵێ بەڵام ئەمەش نەماوە دکتۆر ئێستا دەرگای ژوورەکە داخە 1001 پەیجی ناتەندروست هەیە ڕووبەڕووی مناڵەکانمان ئەبێتەوە ئەبێ تۆزێ واقیعیش قسە بکەین. ئەمە لە ڕاستیا پێی وترێت چاولێکەری و سەرگەردانی. بۆ بەداخەوە. نموونە ئەو ڕاکە ڕاکەی من تۆ دادەی کات بۆ خێزانەکەی ئەگەر خانووکەی دووقات نەبێ یەک قاتیش بێ هەر ئەتوانێ بە خۆشی بژی یانی ئەو کاتە زێ کە بۆ قاتی سەرووی کە بەکاری ناهێنێ بەس وێ زەرەری یاوە لە ماڵەکە. ماڵێ خانوەکەی سێ قاتە و ڕاکە ڕاکە کاڵێ من فریا ناکەوم ژیان زۆر زۆر قورسە بەڵام خانوەکەی دوانزە سیانزە ژووری تیا لە ماڵەوە چوار کەسە هەر قاتی خوارە ڕاستە. بەکارێنێ ئەم دوو قاتەی کە ڕای کردووە بۆی بەرامبەرەوە ئەمە لە ڕووی دەروونی و کۆمەڵایەتی لە خێزانەکەی دابڕاوە لە بەرووی ئەو چەند بلۆک و شتەی دایناوە کە زەرەری لە خۆی یاوە کاتی خۆی کوشتووە خۆی ماندوو کردووە ژینگەشی پیس کردووە لەگەڵیا ئەو هەموو شتەی کردووە نیوەی ئەو کاتەی وایە بە ژن و مناڵەکەی زۆر زۆر سەرکەوتووترە بوو. ڕاستە. ئەو خانمەی کە ڕاکە ڕاکا کە گەر لە مانگێکا مەعاشەکەی هەزار دۆلار بێ یان هەشت سەد بێ بەستەکەش هەر ئەژی بەڵام ئەو دووسەی کە ڕای بوو کە کاتێکی زیای پێ باتە سەر بتەوێ نەتەوێ ئەو زەرەرەی کەوا لە مناڵەکەی و لە مێردەکەی و لە دەوروبەرەکەی ئەکەوێ نەک تەنها بۆ مناڵەکان فرەی چالاکیی کۆمەڵاتی ناکرێ فرەی زانی خزم کەسوکار ناکرێ فرەی پرسیە ناکرێ سەر بۆ مایل بێ کە خۆتان خۆش و فرای شایە ناکرێ فرای سەیرانێکی ڕاستەقینە ناکەوێ کە ڕاستە. بچێت و بێتەوە بیری لای سەیرانەکە بێ چونکە لەوێشا هەر بیری لای ئیشەکەیەتی هەی یەت بۆ سەیران لەگەڵتا دانیشتووە بەڵام لەوێش هەر مۆبایلەکەی یان کۆمپیوتەرەکەی یان ئایپادێکی هێناوە لەوێش هەر خەریکی ئیش و کارەکەیە ئیمەڵێ ئەنێرێ ئیمەڵێکی بۆی لەگەڵ ئەوا قساکا. ئەمە هەر نەیبی بۆ سەیران باش تەلەبی پۆلی دوانزەی هێناوێنە بۆ سەیران خێزانەکەی لە ناو سارەکە کتێبی فیزیاکی پێ سەعیەکە جا فەقیر بۆچی بێ بۆ سەیران یانی کە لە ناو پاسەکە سەعی بکا هەر لە ماڵی خۆیان سەعی بکا زۆر زۆر باشترە ڕاست. بەڵام کە تۆی بێم کاتە بزانی کاتی سەیران کاتی ئەوە نیە شتێکی کە خەریک بی بێ وەک تۆڵەی بەڵێ بەشێکیشی خێزانی ترمە کە لەگەڵ تا گەورە بێ ئەم بە تەنیا بوونە جا کۆمەڵێک کێشەی جەستەیی و دەروونی گەورەترت بۆ دروست دەبێ. هەموو بەپێی بەحس نەک بە بۆچوونی من. ئەگەر کات هەبوو باس لەوە کەین ئەو گرفتانە چیە، ئەگەر تۆ وا بە گۆشەگیری گەورە بی، تەنها ڕووە کۆمەڵایەتیەکە نیە هاوڕێت نابێ، پەیوەندیت نابێ، شتت نابێ. بەڵام تۆ کێشەی تەندروستی گەورەت تووشە بێ، کێشەی دەروونی گەورەت تووشە بێ. گەر کات هەبێ باسی کەین، کاتیش نەبێ. باش دکتۆر ئەمڕۆ با زیاتر تیشک خەینە سەر ئەم کەمدووییە. جا دکتۆر ئێستا بەڕێزت باست کرد وتت بۆ نمونە مناڵە بیدوێنە قسەی لەگەڵ کە پرسیاری لێکە بڵێ ئەمڕۆ چیت کردووە بەڵام بە شێوە گشتیەکەی ڕاهێنانەکان تەکنیکەکان چییە بۆ مامەڵەکردنێکی دروست چ مناڵ بێ چ گەورە ساڵ بێ بۆیە کە بیدوێنیت بیهێنیتە قسە. ئەمە ئەم شتە بە یەکێکە گرێ بە دایک و باوکێک کە ڕۆشنبیر بن یانی بێ کەم شتەوە بزانی ئەگەر دایک و باوک خۆی شتێکی نەبێ ناتوانی بەخشێ عەرەب ئەڵێ فاقد الشیء لا یعطی ئەگەر دایک و باوکی خۆیان ئاستێکی تێگەشتنیان نەبێ لە هونەری دایکایەتی و هونەری باوکایەتی، ئەستەمە بتوانێ مناڵی تەندروست پەروەردە بکا. دایک و باوک ئەم کارەی کەن، کارە بایۆلۆجیەکە هەموو گیاندارێ توانێ بیکا. هەموو گیاندار توانێ وەچە بخاتەوە. وەچە خستنەوە شتێک نیە تایبەت بێ بە مرۆڤ. بەڵام بەشەکی تر کە پێی وترێ هونەری دایکایەتی و باوکایەتی، وابزانم لە بازاڕا دە دوانزە کتێبێ لەو تایبەتمەندیە. کێ کێوێ بە دایک ئەرکەکانی دایک چیە چۆن مناڵ پەروەردە ئەکا ئەرکی باوک چیە. کۆمەڵێک کتێبی زۆرێ لە بازار لەو تایبەتمەندیە. بەڵام من قەناعەتم هەیە زوربەی خانمان یان کوڕان کە ژنەهێنێ و شووەکا ئەو کتێبانەی بەر چاو نەکەوتوون. بەڵام ئەو کتێبانە خوێندنەوە کە ڕەنگە دوو سێ ڕۆژی نەوێ ئەگەر ڕۆژی دوو سات بخوێنیتەوە بەڵام بۆچوون و زۆر زۆرە گۆڕێ لەسەروی کە سبەینێ شوو بکەی یان ژن بێنی چۆن مامەڵە یەکەم لەگەڵ هاوسەرەکە دووەم لەگەڵ مناڵەکان ناکەی بێ بەشێک لە ئێمە دایک و باوک ئەرکی دایکایەتی نازانێ جارێ تا فێری بێ چۆن پەروەردەیەکە سە دایکە نازانێ شیردانی مناڵ گرنگەکەی تەنها ئەوە نیە شیرەکەی ئەیتێ ئەونە پەیوەندە ڕوحیەکە لە شیردانا گرنگە هەرئەونەش پەیوەندە جەستەیەکە گرنگە یانی خۆ تۆ شیری شیرنیتە شیر و قوتو هەیە بیتێ بەڵام بۆ شیری دایکەکە گرنگترە لەبەرئەوەی شیر و قوتوەکە ڕوحی تیا نیە ڕاستە. دەرونی تیا نیە تەنها باغەیەکە بەڵام شیری دایکەکە پەیوەندیەکی سۆزداریە پەیوەندیەکی ڕوحیە پەیوەندیەکی دایکایەتیە پەیوەندیەکی متمانەیە پەیوەندیەکی ئارامیە یەک دنیا پەیوەندی کە هەیە کە زۆر زۆر لەو پەیوەندیە گرنگترە کە تۆ ڵێی شیری دایکەکە فڵانە مادە و ئەمە و ئەوەی تیایە کەس ناڵێ ئەوانە خراپن بەڵێ لە ڕووی فیزیکیەوە شیری دایک باشترین شیرە بەڵام لە ڕووی پەیوەندی ڕوحیەکەوە گەر تۆ دەست بێ لەوە دەست پێ بکەیت کە مناڵ ئەوەت بۆ کرد متمانەی ئەمانی تریش ئەکا بەڵام دایکێ بڵێ من حەز ناکەم شیرم بە مناڵەکەم بۆی سنگم تێک نەچێ بڵێ شیر نیا بە ماڵا بۆی قەبارەی سنگم تێک نەچێ وەڵا من دوو ساڵ چۆن شیری بەمێ ساڵە چۆن بێمێ تر ئەم کەسە ئامادە نەبوو بێ بە دایک بەس ئامادە بۆ شێو بخوێت و مناڵێ بخاتەوە ئەم دوو ئەرکە زۆر زۆر جیاوازە ڕەنگە قسەکانی من تۆزێ توندی تیابێ بەڵام بێ بەڕاستی ئەو خەڵکە تێبگا یانی شووکردن تەنها ئەوە نیە تۆ لەگەڵ کوڕێکا پیاسێ بکەیت و شووکەیتەوە ئەی کە مناڵە بێ ئەرک نەزانی مناڵ چۆن پەروەرداکەی بۆیە هەر لە سکی دایکەوە مناڵ پەروەردەکردنی دەست پێکا هێشتا کە لە سکی دایکیاتی پەروەردە دەست پێکا چونکە ژینگەکە نائارام بێ مناڵ هەستی پێکا. جا دکتۆر سەرەتای قسەکان لەگەڵ سەرپای وا بۆیە گەر هەر تۆ بە من قسە بڵێی نەبوو. ئەبێ بەرنامەیەکی تایبەتم بۆ دانێی هونەری مامەڵەکردن لەگەڵ مناڵە ئا ئەوە مناڵ زۆر کە لە دایک ئەبێ وایە. هونەری مامەڵە چۆنە لەگەڵ یاکەی ئەم مناڵە بە چ شێوەیە تەندروستە بۆ نموونە تۆ دکتۆر تەمەنی چوار ساڵی من بەس لەسەر چوار ساڵی بە 20 دەقە قسە بکەم چوار ساڵی چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی ئەڵێی دوو ساڵی بە هەمان شێوە ئەو کاتەی ئەوێ بەڵام بڵێی بەو چەمکە فراوانە کە هێشتا لە سکی دایکیەتی بڵێ هەتا دوانزە ساڵی دکتۆر بە دوو دەقە جوابم بەرەوانێ ئەزانی بۆ قورسە دوای ئەو خەڵکە کەندێ پەرەگراف وەرەگرێ بە هەڵە مامەڵەی لەگەڵا ئەکا گەر پێت باشە دوو هەفتە جارێ مانگی جارێ من ماگە بەس هونەری مامەڵە لەگەڵ مناڵە بەس تەمەنەکە دیاری کە بڵێ دکتۆر ئەمڕۆ باس لە تەمەنی چوار ساڵ کەین کە سەرەتای تەمەنی باخچەیە لە چوارە چی لەگەڵا بکەی 20 دەقە 25 دەقە بەس باسی چوار ساڵی بکەین کەڵی تەمەنی پێنج ساڵی پێش خوێندنگە چی لەگەڵ ئەم مناڵەکە کە ئامادەیەکی بۆ خوێندنگە چۆن مامەڵەیەکە چۆن وای لێکەم کەسە متمانەی بێ لە خوێندنگە نەترسێ شتەکان بگێڕێتەوە چۆن هاوڕێ پەیاکا چۆن لەگەڵ مامۆستای مامەڵاکە چۆن لە ڕێگەوبان هاتوچۆکە بەس ئەم چوار پێنج دەقە من ئەگەر نموونەت بەمێ باوەڕم وایە کاتێکی زۆر زۆرمانە چونکە بۆ من ئەبێ حساب کەم بۆ هەموو خەڵکی قسە بکەین وانێ ئەبێ نموونەکان ئەونە سادە بێ تێبگا بۆیە بەڕاستی دایک ئەبێ بزانێ کاتێ دووگیانە بێ لەو کاتەوە پەروەردەی منداڵ دەست پێکا هەتا ئەو مناڵ لە جێر سەقفی و خێزانێ بێ جا تەمەنی بێ بە دە بە دوانزە بە 18 هەر تەمەنێ ئەوەی کە بۆ هەرزەکارە گونجێ مەرجێ بۆ پێنج ساڵ بگونجێ بەڵام تۆ بە مناڵ کە هەرزگار چۆن مامەڵەی لەگەڵا کەی ئەڵێم بەڵێ بەرنامەیەکی دانێ دوو هەفتەیەکە مانگێکە دووان دکتۆر هونەری مامەڵەکردن لەگەڵ هەرزەکارە یان نەوجەوان تەمەنی دوانزە بۆ پانزە چی لەگەڵا بکەین چۆ هەرزەکاری سێ قۆناغە دوانزە بۆ پانزە پانزە بۆ هەژدە هەژدە بۆ 21. ئەویش ئەبێ یەک قۆناغی وەرگری بۆی بتوانی شتێکی وا باس بکەی کە گوێ ئەگرێ لە ئێمە دوای هەستا بڵێ هەستەکەم بەڕاستی ئەبێ شتێ لە خۆما بگۆڕم. کاتە دکتۆر زۆر گرنگە بناغەکە تۆ باش بنێیت لە تەمەنە جیاوازەکانا وردە وردە لەگەڵ مناڵەکەتا بڕۆی ویستم ئەوە بە بەڕێزت بڵێم وتم ئەها هەر قسمەت نەئەبوو باسی بابەتێکم باست کرد وتت هەر لە کاتێکا مناڵ لە سکی دایکیەتی زۆر جار ئەڵێن قسەی بۆ بکە میوزیکی بۆ دابنە هەست بە ئارامی ئەکا تەنانەت دەڵێن باوک چەنە کاریگەریی لەو قۆناغەیە جا ئێستا دکتۆر تەکنەلۆژیا هاتوو جۆرە ڕۆبۆتێکیان دروست کردووە ڕۆبۆتێکەیان وا لێ کردووە ئەتوانێت دووگیان بێ واتا هەر لە قۆناغی پیتاندنەوە جا تۆ تەسەوەر کە دکتۆر ئێمە وەڵا ئەوە مناڵ لە باشە سکی دکتۆر. دایکا وەڵا باش نییە سەرکۆ مناڵ لە سکی دایکیەوە بەم هەموو یەعنی قسەکردن و پەیوەندی دروستکردنە هێشتا بووین بە ئا ئەمە یەک دنیا کێشەمان هەیە وای هەرچەند بە حاڵی ئەوەی کە لە هەرچەند من ڕۆبۆتێکا بێ. خۆم پسپۆری بواری ئایتی نیم بەڵام شتی لەسەر خوێنمەوە یانی بڵێم من لەو بەڵێ. بوارە هەموومان حەتمەن وامان ڕەنگە لات و دکتۆر ناچارین. شارەزایەکی کەم بەراوردێکی بە کەسێکی تر کە لەو بوارە ئیش ئەکات و پسپۆری خۆیەتی ڕەنگە زانیاریەکەم تەنها شتێکی ڕووکەش بێ بەڵام ئەوەی کەوا من سەیری ئەکەم و پێشبینی ئەکەم بۆ دنیا یانی ئەم ژیانەی کە ئێستا من و تۆ تیا ئەژین دوای دە بۆ پانزە ساڵیکە زۆر زۆر ئەگۆڕێ ئەگۆڕێت بەڵێ. یانی ئەم ستایلە هەر شێوەی بەرنامەکە و تەلەفیزۆنەکەت کەناڵەکەت شێوەی قژت شێوەی دانیشتنمان هەر هەمووی گۆڕانی بەسەرایە. تۆ تۆ ئێستانە لە هەندێ بەرنامەیا کەسێ دانیشە بەس بۆی کتێبێ وەربگێڕێ کتێبێکی 500 لاپەڕەیی چەنێکێ ڕەنگە نزیکی مانگێکی بوێ لە زەوی خستە تا بینووسێت بەڵام ئێستا هەر هەمان 500 لاپەڕە بیە بە بەرنامەیەکی چات بیتی لەمای کەمتر لە سەعاتێکا بۆ تەکا بۆ زمانی کە ئەتێ نسبەی ڕاستیەکەشی لە سا 90 تێپەڕەکا چونکە بۆ تۆ کتێبێکی زانستیە ئەیکا بە زمانێکی زانستی غەڵەتی زۆر کەم تیا بۆ ساڵی 27 باسی زۆر دوور و درێژی کە ناکەم ساڵ و نوێکی تر ئەم سورعەتە بێ بە یەک خولەک واتە کتێبێکی 500 بۆ 600 لاپەڕەی لە یەک دەقە لە ئینگلیزیەکی بە کوردی یەکەی بە عەرەبی ئەتوانی بڵاویشی کەیتەوە. دکتۆر بە زمانی بێ زمانی خەریکن پێمان ئەڵێن مرۆڤمان ناوێ. مەقسەمی تر بڵێن تر تەکنۆلۆژیا وا ئەکا ئیتر تۆ ئیشی وەرگێڕی نامێنێ تۆ هیچ دارێکی چاپ کرد بەڵ چیە بێ بەس پیاچونەی هەندێ ها فاری زێ پیتێکە خاڵ بەندیەکە مرۆڤی ساڵانی کەش زۆر تر لە خاڵ بەندی و شتی وا تێناگا یانی زۆریشی بۆ نامێنێ پەرەگرافێکە نووسێ خاڵ بەندیەکەی چیە و دوو نوقتە دانی و فاریزە چیە و نوقتە چیە و سەری دەرچێت مرۆڤ ئەگاتە ئاستێ زۆر بایەخ بەو تەفاسیلانە نایە ئەمەی کە بەڕێزت باست کرد ئەم شتە لە زووە هەیە کە مرۆڤ بتوانێ نەوەیە بخاتەوە پێویستی بە سکی دایک نەبێ یانی وەکو فڕنێ بێ من ئەگەر بتوێ تەبعەن پێی وترێ کلۆنین واتە ئیستنساخ کردن ئەمە لەبەر گرتنەوە بەڵێ. من بیرمێ نەوونۆ واتە کۆت کۆتا ساڵەکانی سەدەی پێشوە زێکە بەشی ئەدەبی باس بکا واڵێ ئەڵێ کۆتا ساڵەکە یانی ساڵی نەوونۆ یانی شەش ساڵ پێش ئێستا سیمینارێکم کرد لەسەر مەترسیەکانی کلۆنین ئەو وەختە تازە دوولی کرابوو بەرخێکیان کۆپی کردبوو کەوا ئەم بەرخە بەو جۆرەی لە وڵاتانە بە پەلە پەلە کرا ئێستا وڵاتان ئەمە هەرەکا بە شێوەیەکی نهێنی بەڵام بە شێوەیەکی عەلەنی ناکرێت لەبەرئەوەی زۆربەی دیانەتەکان دژی وەستانەوە کە ئەمە حەرامە وایە وایە بەڵام ئەم شتە لە نهێنیا هەرەکرێت چونکە هەموو وڵاتێ ئیشی بەمە ئەبێ بۆیە ساڵانی دەگەر شەڕێ شتێ بکرێ هەر ئەم ڕۆبۆتانە شەڕەکەن من و تۆ ناچین بۆ شەڕ چونکە هەر ئێستا لە هەندێ شوێنی جەنگەکانا ڕۆبۆتێ دە ئەونەی توانای مرۆڤ پێرفکتانە تر ئیشەکا. خۆ هەر زۆری هەر پسپۆڕەکانیش ئێستانە دکتۆر ئەڵێن کە جەنگی ڕۆبۆتەکان لە ئێستانە ئایندەیا بڕووێ. ئێستانە جەنگی فرۆکە درۆنەکان ئێستا لەم بەڵێ. شەڕانەی دواییا بەڵێ. زۆربەی فرۆکەی درۆن خۆ درۆن چیە زیرەکی دەستکردە سایەقی نیە و کەسێک دانیشە بەخۆی سەد دانە هەڵیا بە عاسمانە بۆیە ساڵانێکە کە پەیا بێ مرۆڤەکەش ناچێ بۆ جەنگ ئەوە دکتۆر ناچێ بۆ جەنگ بەڵام بەڵام ڕۆبۆتەکە بەزەیی بەڵام بەخوا ئێستانە لەناوی خستنەوەی ئەبا. مناڵەکە لەم کاتەیا بڕێ زەحمەتە بەڵام ئیشی زۆری لەسەر ئەکرێ ئیشی گەورەی لەسەر ئەکرێ چونکە بۆ ئەمە بەشێکە بێت لە تیجارەتی جیهانی بەداخ. بۆچی بۆی دڵی دەست بکەوێ گورچیلەی دەست بکەوێ ڕاستە. جگەری دەست بکەوێ بۆ دەوڵەمەنەکانی زەرەکە ئەگەر ئەمە بەڵێ. نەکا سەرمایەداری شتێکی تیا نیە ناوی مرۆڤ بوون بێ، لە سەرمایەداری هەموو کەسێ بە پێی پێوانەی خۆی پارەی پێ ئەکێشی. لە سەرمایەداری بێ ئەو چەمکە لای ئێمە یەکلا بێتەوە، سەرمایەداری جیهانی هەر هەمووی شتێک نیە لە سەرمایەداری ناوی مرۆڤ بوون بێ. یەعنی مرۆڤایەتی نیە لە سەرمایەداری، هەموو شتەکان پێوەتە لە سوود و زیان، باس لەوە کرێ. ئیتر سەرمایەداری شتێکی تیا بڵێ بەزەی بە تۆیا بێتەوە، تۆ دایکێکی گوناحی، مناڵەکەی تۆ گوناحە، سەرمایەداری ئەمە نیە، سەرمایەداری گەر باوەڕی بەوە بێ، چەکی شەڕ دروست ناکا چەک بۆ کوشتن نیە سەرخۆ فەقیر چەک دروست ناکا سەرمایەدار دروست دواجاریش دەکا. دکتۆر گیان هەموو ئەم پێشکەوتنانە هەموو ئەم داهێنانە گەورانە هەموو ئەم ڕۆبۆتانە ڕاستە ئەوی تۆ بەڕێزە ئاماژەو پێیا لە ئایندەیا چارەنووسی مرۆڤایەتی بەرەو کوێ ڕوا هەست و سۆز نامێنێ تاک ژیانی دەست پێکات ئەوەی کە تۆ ئێڵێ کتێبێک کە ئەگەر خوێنەرێک مانگێک چاوەڕێی کردبێ لە دەقەیەکا بچێتە بەر دەستی پەیوەندیەکان نامێنێ تێکەڵبوونەکان نامێنێ. وەکو سەحەر باسێکا ڕۆبۆتێ دروست کەن مناڵێک بخاتەوە ئیتر پەیوەندی ژن و مێرد و هاوسەر نامێنێ یەعنی ژیان بەرەو ئاڕاستەیەکی کە ئەڕوا بەڵام هیوادارین ئەمە نی کە زیانمان لێنێ ئەم تەکنەلۆژیایە بتوانین ئێمە زیاتر کۆمەڵگاکەی خۆمان و کەلتورەکەی خۆمان تێکەڵین ئەم تێکەڵ بوونەش وامان لێ بکا کە هەست و سۆزەکانمان بەردەوام بێت ئەمە ئەوەنە بەکاری بێنین کە سوودی لێ بینین لەوە زیادەڕۆیی کرد چارەنووسی مناڵەکانمان لە کەمدوویی و خەمۆکی و نەخۆشە دەروونیەکان و دواجاریش بۆ نەخۆشیە جەستەیەکان زیاتر پەرە ئەسەنێت و بڵاوەبێتەوە ئێمە سوپاسی تۆ ئەکەین زۆر سوپاس بۆ دەستت خۆش بێ و زۆر زۆر سەر بەخێر چاو. زۆر زۆر سوپاس دەست خۆش. بەڵێ.